سڵاوتان لێ بەڕێزان بەخێر بن بۆ تاقیکردنەوەی 26 test 26 پرسیاری یەکەم. How many weeks does the orchestral classical music event known as a proms last for? على چەند هەفتە مۆزیقای کلاسیکی orchestral کە orchestral classical music بۆنەیەکە کە چەند هەفتەیەکە خەیانێت ئەویش کە کۆمەڵی خەڵکن لەوانە بینی بێتان لە تەلەڤیزیۆن بە تایبەتی لە ئیتالیا و فەڕەنسا ئەوانە بەڕێوە چێ بە زۆری کە لێوە داهاتوو سەرچاوی هێناوە کۆمەڵ خەڵکن هەرێک و ئامێرێکی جیاوازی پێ ئەیژەنێت و ناسراوە بە proms. The proms. How many weeks does the orchestral classical music event known as the proms last for? غلط واتە موزیکی بۆنەی مۆزیقای کلاسیکی ئۆرکێستراڵی کە بە proms ناسراوە بۆ چەند هەفتە بەردەوام دەبێت یاخود دەخەیانە چەند هەفتە دەخەیانێ 3 هەفتە 4 هەفتە 6 هەفتە 8 هەفتە 3 weeks 4 weeks 6 weeks 8 weeks وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیانە. The proms is an 8-week summer season of orchestral classical music. ئەڵێ the proms وەک وتمان ئەم مۆسیقایە ئەم کۆڕ مۆسیقایەکی کلاسیکیە کە مۆسیقای ئۆرکێستراڵە پێڵ بە proms لە ناو خەڵک ناسراوە بۆیە لێرە ئەڵێت the proms واتە prom وەرزێکی 8 هەفتەیە لە هاوینە وەرزێکی 8 هەفتەیە لە هاوینە ئەو وەرزێش لە وەرزەی 8 هەفتەیە لە کاتی هاوینە مۆسیقای کلاسیکی ئۆرکێسترا بەڕێوە چێت لە جێگەی جیاواز لە شوێنی جیاواز و هەروەها جاروبار لە لەندەن لە هۆڵی ڕۆیال ئالبرت هۆڵ ئین لەندەن بەڕێوە چێت لە ئەم هۆڵە بەڕێوە چێت زۆر جار لە لەندەن. پرسیاری دووەم When did King Charles III start reigning? ئەڵە کەی پاشا چارلسی سێیەم پاشایەتی یەخود دەسەڵاتی کردە دەست پاشا بەڕێزان وشەی reigning تەنها بۆ پاشەکان بەکاردێت واتە دەست بەکاربوون یاخود بەڕێوەبردنی دەسەڵات لە کێوە دەسەڵاتی کردۆتە دەست reigning. When did King Charles III کەی پاشا چارلسی سێیەم دەست بەکار بوو لە پاشایەتی 2020 21 22 23 وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. The king has reigned since his mother's death in September 2022. ئەڵێت پاشا پاش دەسەڵاتی کردوتە دەست لەوەتەی کە دایکی مرد لە مانگی 9 2022. پرسیاری سێم What did the Chartists campaign for? ئەگە بیرتان بێ پر لە تاقیکردنەوەی ڕابردووە باسی چارتستمان کرد گرۆپێ بوون کە کەمپینیشان دەستێندا کەمپینێک ئەو کەمپینە بۆ چی بوو؟ The right to vote for women over 30 years old واتە مافی دەنگدان بۆ ئافرەتانی کە تەمەنە لەسەر و 30 ساڵەوەیە. The right to vote for the working classes and other people without property مافی دەنگدان بۆ کەسانی کاسبکار و ئەو کەسانی کە مڵکیان نییە خانوویان نییە. The right to vote for women and men over 30 years old مافی دەنگدان بۆ پیا و ئافرەتی تەمەن سەر و 30 ساڵ. The right to vote for every citizen واتە مافی دەنگدان بۆ هەموو هاوڵاتێک. وەڵامێک هەڵبژێرە. Chartists گروپێک بوون کەمپینێکیان ڕاگەیاند ئەو کەمپینە بۆ چی بوو؟ لە تاقیکردنەوەی ڕابردووە ئازان بۆ تاقیکردنەوەی 25 و باسمان کرد. وەڵامی من دووەمدانەیە. The right to vote for the working classes and other people without property. Property واتە مەڵک واتە مافی دەنگدان بۆ کەسانی کاسبکار working classes
and other people without property وكساني تركا ببي ملكن. The Chartists demanded the vote for the working classes and other people without property. وتا على Chartist كان demanded يعني داوای کرد كدنگدان داوای کرد كدنگ بدري ياخد ما في دنگی هبێت کەسانی کاسبکار وەک ئەو کەسانی کە مڵکیان نییە. پرسیاری چوارم what is the name of the land formation consisting of columns made of volcanic lava located on the north-east coast of Northern Ireland. واتە ناوی ئەو پێکاتە land formation واتە پێکاتی زەوی. ناوی ئەو پێکاتە زەویە چییە کە پێکاتوە لە ستون columns واتە ستون پێکاتوە consistent واتە پێکاتوە لە ستونی دروستکراوی بەردی ڤۆڵکانی واتە بورکان بەردی بورکاناوی بەردی بورکان واتە کاتێکە بورکان شوێنەکە سوتێ یاخود بەردێک شاخێکە سوتێ دوای ئەوە کە بورکانەکە دامرکێتەوە نامێنێ بەردێکی لە دروستە بێ پێڵێن ڤۆڵکانیک لاڤا واتە بەردی بورکانی بەردی بورکانی واتە لە بەردی بورکانی دەرچووە لە کەناری باکووری ڕۆژهەڵاتی ئیرلەندای باکوور. ناوی ئەو پێکاتە زەویە چییە کە پێکاتووە لە ستونی دروستکراوی بەردی بورکانی بەردەکە لە وەکو بورکان وایە بەردی ڕەشە لەجێ لە بەردی بورکانی پێکاتووە. ناوی ئەوە چییە لە کەنارەکانی باکووری ڕۆژهەڵاتی ئیرلەندای باکوور. ئەو بەڕێزان ئەمە باسی وەڵام بینەوە کاتە پێتاڵین ئەڵە ناوەکەی چییە what's the name Eden Project the Giant's Causeway Loch Lomond Snowdonia. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من دووەمدانەیە the Giant's Causeway located on the north-east coast of Northern Ireland واتاڵە جێگیر بووە لە کەنارەکانی باکووری ڕۆژهەڵاتی ئایرلەندای باکوور. The Giant's Causeway is a land formation of columns made from volcanic lava. ئەو شوێنەی ئەمەی کەم پێناسەیەکە ئەڵە Giant's Causeway پێکاتووە لە خاکێکی دروستکراوی ستونی کە دروستکراوە لە بەردی بورکانی Giant's Causeway ئەگەر لە گوگل لێبن بەڕێزان هەر کۆپیکەن یاخود بینوسن لە گوگل چەند هەزاران بەردن کە لە سەرێک دروست بوون لە دوای پاشماوەی بورکانن و بەردەکان هەمووی پاشماوەی بورکانن دروست بوون لە ئایرلەندای باکوور. شێوازێکی زۆر جوانیان هەیە بەڕاستی ئەگەر لە گوگل بگەڕن ئەیبینن و بەردەکان لە بورکان دروستکراون لەواتە پاشماوەی بەردی بورکانن یاخود ئەو بەردە و ئەو خاکێک کە تواوەتەوە لە دوای بورکان بۆ لەو شێوازە دروست بوو و دیمەنێکی زۆر جوانیان دروست کردووە. پرسیاری پێنجەم members of the public are not allowed in youth courts and the name or photographs of the accused young person cannot be published in the newspapers or used by the media. واتە ئەندامانی کۆمەڵگا ناتوانن بچن لە دادگای گەنجان یاخود دادگای کە کەسانی تەمەن ژێر 18 ساڵن دانیشن یاخود ناتوان بچن ژوورەوە و ناو وێنەی ئەو کەسی کە تاوانبار کراوە تا کەسە گەنجە بە هیچ شوەیەک نابێت لە ڕۆژنامەکان و یاخود لە تۆڕە کۆمەڵاتیەکان بڵاو بکرێتەوە. کەس ناتوانێت هەرچی ئەمە بکە دەستگیرەکرێت. ئایا ئەم دەستەواژە ڕاستە یاخود غەڵەتە؟ وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ڕاستە true. بەڵێ ئەم دەستەواژەیە یاخود ئەم ستەیمێنتە ڕاستە.
پرسیاری شەشەم a set of principles by which a country is governed and which includes all of the institutions that are responsible for running the country and how the power is kept in check is the definition for. با جارەبانەکەی وەرجێڕین ئەڵێ کۆمەڵێک بنەما کە وڵاتێک بەهۆیەوە بەڕێوە ئەبرێت و هەموو ئەو دامەزراوە و هەموو ئەو دامەزراوانە لە خۆ دەگرێت کە بەرپرسیان لە بەڕێوەبردننی وڵات و چۆن دەسەڵات لە ژێر کۆنتڕۆڵدا ینی بەڕێوە بچێت. واتە ئەمە چی پێڵەن ئەم دەستەواژە واتە کامێک لەمانەی خوارەوەیە واتە پێناسی ئەمە بە چ وشەیەکەکەی کۆمەڵێک بنەما کە وڵاتێک بەهۆیەوە بەڕێوە دەبرێت و هەموو ئەو دامەزراوانە لە خۆ دەگرێت کە بە پرسیارن لە بەڕێوەبردننی وڵات و چۆن دەسەڵاتیان لە ژێر کۆنتڕۆڵدا دەهێڵدرێتەوە. و پێناسەکەشی چییە؟ پێناسی ئەم بنەمایانە کە وڵات بەڕێوە بە و دامەزرا حکومەکان بەڕێوە بە و پێ دەڵێت چۆن کۆنتڕۆڵی وڵات بگری دەبەر. تۆ چۆن بە چ وشەیەک پێناسەیەکی ڕەڤۆلیوشن شۆڕشکردن شۆڕژگەرەتی کۆنستیتیوشن واتە دەستور مۆنەکی واتە پاشەگەرەتی دموکراسی واتە دیموکراتی. واتە ئەم پێناسی ئەم بنەما ئەم کۆمەڵە بنەمایی کە وڵاتێک بەڕێوە بن و هەموو دامەزراکەوان لەسەری بەڕێوە چن کامەیانە شۆڕشگەرێت شۆڕش دەستور پاشایەتی دموکراسی. وەڵامی هەڵبژێرە من وەڵامی دووەم هەڵبژێرم دەستور. ئەڵێ a constitution واتە دەستور is a set of principles by which a country is governed واتە دەستور بریتیە لە کۆمەڵێک بنەما کە وڵاتێک بەهۆیەوە بەڕێوە دەچێت. It includes all of the institutions that are responsible for running the country and how their power is kept in check. واتە هەموو ئەو دامەزراوانە دەگرێتەوە کە بەرپرسیارن لە بەڕێوەبردننی وڵات و چۆن دەسەڵاتیان لە ژێر کۆنتڕۆڵدا بهێڵدرێتەوە. Constitution واتە دەستور principle واتە بنەما governed واتە بەڕێوەبردن it includes واتە پێکهاتووە includes پێکهاتووە لە all of the institutions لە هەموو دەستوران پێکهاتووە responsible for running بەرپرسیارن لە بەڕێوەبردننی وڵات. پرسیاری حوتەم بە بێگومان لەسەر ئەم ئافرەتە زۆر قسەمان کردو پرسیارەتەوە هیوادارم لە بیرتان مابێ. When did Emmeline Pankhurst die? کەی Emmeline Pankhurst مرد؟ 1928 1935 1936 1930. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە Emmeline Pankhurst died in 1928 واتە Emmeline لە ساڵ 1928 مرد. Shortly before Emmeline's death women were given the right to vote at the age of 21 the same as man. ئەگەر بیرتان بێت باسی ئەومان کرد کە ئەمیلی چێیە ئەگەر بۆتان کەم بە کوردی ئەوازان ئەڵێ دوای ئەوەی کە ئەمیلی مرد ڕاستەخۆ یەکسەر مافدرا بە ئافرەت لە تەمەنی 21 ساڵەیە بتوانێت دەنگ بدات وەکو پیاوان. پرسیاری هەشتەم What two houses were confronted during the Wars of the Rose? کام دوو بنەماڵە ڕوبەڕووی یەکتر بوونەوە لە جەنگی ڕۆزس. What two houses were confronted during the Wars of the Roses? کام دوو بنەماڵە ڕوبەڕووی یاخو بەرەنگاری یەکتر بوونەوە لە جەنگەکانی ڕۆزس.
the house of Lancaster بنەماڵەی Lancaster, the house of Leicester بنەماڵەی Leicester, the house of Canterbury بنەماڵەی Canterbury, the house of York بنەماڵەی York. بێگومان ئەمە بۆمان هاتۆتەوە جەنگی ڕۆس کامە بوو و ئاشکرایە. بەڕێزان هێنە جار داوای لەبوو نەکەم ئەگەر وشەکانم کوتومت وەکو خۆی بۆ نەیە، بەڵام دوای ئەوە کە بەردەوام شتەکانە خوێنمەوە لەوانەیە وشەی کوردیت بۆ بێ کوتومت بیپێکی. لێرە the house of Lancaster، the house واتە بە کوردی بنەماڵە یاخود ماڵ، بەڵام لێرەیە بە بنەماڵە دێ بنەماڵەکان، واتە کام دوو بنەماڵە بوون کە بەرامبەر یەکتر بوونەوە. دوو وەڵام هەڵبژێرە، کام دوو بنەماڵە بوون بەرامبەر یەکتر بوونەوە. وەڵامی من یەکەم دانە لەگەڵ چوارەم دانە ئەگەر لە بیرتان بێت the house of Lancaster، the house of York بەرەنگاری یەکتر بوونەوە ئەو دوو بنەماڵەیە. The War of the Rose were fought between the supporters of the two families, the house of Lancaster and the house of York. ئەڵە جەنگی Roses واتە جەنگی گوڵەکان بەڕێوە چوو لە نێوان لایەنگرانی دوو عشرەت فامیلیز. لێرە بەمانەی فامیلیز یاخود خێز واتە خێزان، بەڵام لێرە بەمانەی دوو عشرەت دیار بەمانەی خێزانی توانین بڵێ دوو خێزان واتە دوو سەرماڵە لەلایەن دوو عشیرەتەوە یاخود خێزانەوە لایەنگرانی و دوو خێزانە جەنگان. the house of Lancaster واتە بنەماڵی Lancaster، the house of York واتە بنەماڵی York لایەنگرانی ئەو دوو خێزانە خێزانی پاشا بوون کە بەرامبەر یەکتر جەنگین و بۆ یەک لایکردنەوەی ئەو بوو کە چێ ببێتە پاشا. پرسیاری نۆیەم what is the national anthem of the UK واتە سرودی نیشتیمانی شانشینی یەکگرتووە واتە بەریتانیا کامەیە؟ God save the king خدا پاشا بپارێزە، God save the queen خدا شاژن بپارێزە، United Kingdoms شانشینی یەکگرتوو God save the land خدا خاک بپارێزە، خاکە بپارێزە. کامەیانە دانەکان هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە God save the king. The national anthem of UK is God save the king واتە سرودی نیشتیمانی شانشینی یەکگرتوو God save the king. پرسیاری دەیەم who was the first woman to become prime minister in the UK چێ بوو یەکەم ئافرەت کە بوو بە سەرۆکوەزیران لە شانشینی یەکگرتوو یاخود لە بەریتانیا؟ J.K. Rowling، Margaret Thatcher، Jane Austen، Hillary Clinton. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من دووەم دانەیە Margaret Thatcher, Britain's first woman prime minister, led the conservative government from 1979 to 1990. Margaret Thatcher یەکەم سەرۆکوەزیرانی بریتانیا بوو کە سەرۆکایەتی حیزبی کنسێڤەتیڤی کرد یاخۆ حکومەتی کنسێڤەتیڤی کرد لە ساڵی 1979 بۆ 1990. When did the Brexit referendum take place? کەی بوو ڕێفراندۆمی بەریتانیا بەڕێوە چوو؟ بەڕێزان وشەی Brexit لە چیوە هاتووە؟ وشەی Brexit واتە BR واتە Britain، Exit واتە دەرچوون واتە دەرچوونی بەریتانیا، واتە کەی بوو ڕێفراندۆمی دەرچوونی بەریتانیا بەڕێوە چوو کە پێڵم Brexit واتە دەرچوون بەریتانیا ڕێفراندۆم، ئەو ڕێفراندۆمی کە بەریتانیا کردی بۆی لە یەکێتی ئەوروپا دەرچێت. کەی بوو بەڕێوە چوو؟ 23 2016، 23 2016، 23 2015، 23 2015. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە 23 June 2016 واتە 23 2016. The referendum on the UK's membership of the European Union or Brexit referendum was held on 23 June 2016. ڕێفراندۆمی شانشینی یەکگرتوو لە ئەندامەتی لە یەکێتی ئەوروپا
یاخود کە پێڵم بڕەکسێت ڕفراندۆم واتە دەرچوونی بەریتانیا ڕفراندۆمی دەرچوونی بەریتانیا بەڕێوە چوو لە 23/6/2016 پرسیاری 12 which one of the following garden is located in Northern Ireland کامێک لە ئەم باخانەی خوارەوە لە ئایلاندای باکوور جێگیرە یاخود لە ئایلاندای باکوورە بۆتنان گاردن ماونت ستیوەرت سیسنگورست هێدکۆت وەڵامێک هەڵبژێرە کامێک لە ئەم باخانەی خوارەوە یاخود لەم باخچانەی خوارەوە لە ئایلاندای باکوورە پێشترم ئەم پرسیارەمان زۆر بۆ هاتوتەوە من دووەم دانا هەڵبژێرم The Mount Stewart is located in Northern Ireland. Mount Stewart لە ئایلاندای باکوور جێگیرە Bodnant Garden in Wales Bodnant Garden لە وێڵزە and Sissinghurst and Heathcote in England واتە ئەم دوانش لە ئینگلندن پرسیاری سیانزەم When is the Mercury Music Prize awarded کەی خەڵاتی میوزیکی مەکەری پێشکەش دەکرێت بەڕێزان Mercury Music Prize خەڵاتێکە بۆ باشترین بۆ ئەلبومی ساڵانە ئەبەخشرێت واتە هەر گۆرانی پێشێک باشترین ئەلبومی هەبێ یاخود هەڵەبژێردرێت بە باشترین ئەلبومی ساڵانە ئەم خەڵاتە لە Mercury Music Prize پێشکەش دەکرێت کێ لە چ مانگێکە ئەم خەڵاتە پێشکەش دەکرێت مانگی جوڵای ئۆگست سپتەمبەر ئۆکتۆبەر 7 8 9 10 وەڵامێک هەڵبژێرە وەڵامی من سێیەم دانە هەڵبژێرم سپتەمبەر مانگی نۆ بەڵێ The Mercury Music Prize is awarded each September for the best album from the UK and Ireland واتە خەڵاتی میوزیکی مەکەری پێشکەش دەکرێت هەموو مانگی نۆ بۆ باشترین ئەلبومی شانشینی یەکگرتووە ئایلند Which of the پرسیاری چواردەیەم Which of the following statements is true کامێک لە ئەم دەستەواژانەی خوارەوە ڕاستن To apply to become a permanent resident or citizen of the UK you will need to have a university degree بۆ ئەوی داوای مانەوەی دایمی بکەی بۆ بە هاوڵاتی یاخود هاوڵاتی بوونی بەریتانی شانشینی یەکگرتوو پێویستە بڕوانامەی زانکۆتە بێ To apply to become a permanent resident or citizen of the UK, you will need to have a good understanding of life in the UK. بۆ داواکردنی مانەوەی هەمیشەیی وەکو هاوڵاتێک لە شانشینی یەکگرتوو پێویستە زۆر بەباشی لە ژیانی شانشینی یەکگرتوو یاخۆ ژیانی بەریتانیا تێبگەی. To apply to become a permanent resident or citizen of the UK, you will need to have a British relative. بۆ داواکردنی نیشتەجێبوونی دایمی یاخود هاوڵاتیبوونی بەریتانی یاخود شانشینی یەکگرتوو پێویستە خزمێکی بەریتانی هەبێ. To apply to become a permanent resident or citizen of the UK, you will need to have a knowledge of the British laws. بۆ مانەوەی هەمیشەیی یاخود بوون بە هاوڵاتی بەریتانی پێویستە زانیاریت هەبێ دەربارەی یاساکانی بەریتانیا. کام وەڵامەیان ڕاستە وەڵامێک هەڵبژێرە. بۆ ئاسانکاریشتان وەڵامی دووەم و وەڵامی چوارەم یەکێکیانە. من وەڵامە هەڵەبژێرم بێگومان ئەمەیە لەبەرەوەی ئەم کۆرسێک کە ئێوە خوێنن کە نووسراوە Life Good Understanding of Life in the UK. بەڵێ to apply to become a permanent resident or citizen of the UK, you will need to have a good understanding of life in the UK and be able to speak and read English. بۆ ئەوەی کە داوای یاخود داوای نیشتەجێبوونی دایمی بکە یاخود بی هاوڵاتی ئەم وڵاتە لە شانشینی یەکگرتوو پێویستە بە تەواوەتی بە باشی لە ژیانی بەریتانیا تێبگەی و توانی بەباشی بەڕەوایی بە ئینگلیزی قسە بکەی. پرسیاری پانزەیەم Who invented the cash dispensing ATM, automatic teller machine or cash point? چێ ئامێری ATM یاخود ئامێری ATM یاخود ئەم ATM کورکراوەکەی ئەمەیە
واتە ئامێری وەرگرتنی پارەی ئۆتۆماتیکی یاخود ئامێری وەرگرتنی تەلە ئۆتۆماتیک خۆتان نەزانیت چییە تەلە واتە تەلە مشین واتە پێوتن بە ئامێری پێوتنی وەرگرتنی پارەواتە تۆ پێڵی پارە تەیاتێ کە کوورکراوەکە ATM یاخود هێنە کەس پێڵە کاش دیسپێنسین کاش دیسپێنسین واتە دابشکردن یاخود پێدان واتە پارەی پارە بەخشین پارەدانی کاش یاخود هێرن کەس پێڵە کاش پۆینت واتە خاڵی پارەی نەقد خاڵی پارەی نەقد چێ ئەم کاش مەشینە خود ئەم ATMەی داهێنە سر پیتەر مانسفیلد جیمز گودفێلۆ پاتریک ستێپۆت سر تیم بارنزلی وەڵامێک هەڵبژێرە وەڵامی من دووەم دانا هەڵبژێرم بێگومان James Goodfellow. In the 1960s, James Goodfellow, 1937, invented the cash dispensing ATM. Wata لسال 1960 James Goodfellow cash pointy ياخد ATMي دروست کرد ياخد دای هنا كPLN ATM wata automatic teller machine ياخد cash point. The first of this was put into use by Barclay Bank in Enfield, North London. لسالي وتا يكم دانيان لباقي باركلي بكار هات للندن لناوتشي إنفيلد لباكوري لندن لسالي 1969 إن شاستو وتا يكم كاش ماشين كدروس كرا لسر زاوية بەریتانیا بە دروستی کرد لەلایەن جیمز گودفێلۆ لە ساڵی 1960 و لە ساڵی 1960 بەکارهێنرا لە باقی بارکلی لە لندن لە باکووری لندن لە ناوچەی ئینفیلد. پرسیاری 16 What is the name of the only Grand Slam tennis event played on grass؟ ئەڵە ناوی Grand Slam tennis کە ساڵانە بەڕێوە چێت لەسەر چیمەن چییە؟ ناوەکەی چییە؟ گراند سلام بەرەزان یاری تێنسە و ئەو یاریە کە هەر چوار ئەبێت هەر چوار خەڵاتی براوەی جیهانی ئی تێنس یاری تێنس بۆیە پێڵن گراند سنترال سلامز. ناوەکەی چییە؟ واتە ناوی ئەو یاری تێنسە چییە کە لەسەر ژیاگ لەسەر شیمە نەکرێت کە پێڵن گراند سلام؟ The Australian Open, the Wimbledon Championship, the US Open, the Queen's Open. وەڵامی هەڵبژێرە. وەڵامی دووەمە بەڕێزان The Wimbledon Championship is the oldest tennis tournament واتە ناوەکەی the Wimbledon Championship واتە پاڵەوانەتی Wimbledon کۆنترین یاری تێنسە کە لە جیهانە بەڕێوە ئاچێت تەنها چوار یاری کۆتایی کە براوەکەی چی ئەبێت لەسەر چیمە نەکرێت کە پێڵن گراند سلام کە ودت گراند سلام یعنی ئەو چوار یاری کۆتایی یاری تێنسە کە لەسەر چیمە نەکرێت کە ئەو کەسە خاوەنی ئەو چوار خاوەنی براوەی چوار یاریە. پرسیاری حەڤەیەم What is the meaning of the term habeas corpus؟ ئەڵێ واتای ئەم دەستەواژە چییە؟ habeas corpus واتاکەی چییە؟ You must present the person in court ئەبێت ئەو کەسە لە دادگا ئامادە بێت. You must obey the law ئەبێت ملکەتی یاسابن. You should go to court ئەبێ بچی بۆ دادگا. You should not be judged نابێت You should not be judged واتە نابێت دادگایی بکرێ یاخود کەسێک بڕیار لەسەر بە لەخۆوە بەبێ ئەوەی هیچ قسێک لەسەر بکرێ. وەڵامێک هەڵبژێرە لەمانە واتای ئەم دەستەواژەی habeas corpus چییە؟ بێگومان یەکەم دانەیە You must present the person in court. ئەمە
ئەمە دەستەواژەیەکی لاتینیە ئەبێت کەسەکە لە دادگا بوونی هەبێت نەکە لە خۆبرایی لەسەر بدرێت. ئەڵە habeas corpus is a Latin from you must present the person in court. habeas corpus دەستەواژەیەکی لاتینیە واتاکەیە ئەبێ ئامادەبی you must present the person in court ئەبێت ئەو کەسە ئامادە بێت لە دادگا. The habeas corpus act guaranteed that no one could be held prisoner unlawfully. واتاڵێ یاسای یاخود بەرگە یاسای habeas corpus دڵنیایی دایەوە مەسۆگەری دایەوە بە هەموو کەسێک کە ئەبێت کەس وەک بە زیندانی ڕانەگیرێت دەستگیر نەکرێت بە نایاسایی. Every prisoner has a right to a court hearing. هەموو زیندانیەک مافیەوەی هەیە کە گوێی لێ بگیرێت لە دادگا. پرسیاری هەژدەیەم What name is given to the candle burn lit during the 8-day holiday of Hanukkah? ئەڵە چ ناوێک دراوە بە candle burn lit واتە چ ناوێک دراوە بە مۆم سوتاندن لە کاتی هەش هەفتەی پشووی هەنوخە کە هەنوخە دینێکی جوولەکانە. چ ناوێک دراوە بە مۆم سوتانەکەی کە لە هەش هەفتەیە لە پشووی هەش هەفتەی جوولەکانە بەڕێوچێ کە ئەو پشووە یاخود ئەو هۆڵیدەیە پێڵەن هەنوخە. مێنۆرە دیوالی ڕەمەزان بەیسەخی. دانەکان هەڵبژێرە پێشتر ئەممان بۆ هاتوتەوە پێم وایە. جا بێگومان کە تۆ سەیری ئەماکەی ئەم وشەیتیایە ئەبێ کەسە وەڵامەکەی بزانی. بێگومان یەکەم دانەیە لەبەرەوەی ئەمەی هیندیەکانە ئەمە دین هیندیەکانە ڕەمەزانی موسڵمانە دیوالیش ئی سیخەکانە. ئەڵێ هەنوخە is a November or December and is celebrated for 8 days. ئەڵە جەژنی هەنوخە لە مانگی 11 خو 12 بەڕێوە چێ و یاد یەکرێتەوە بۆ ماوەی 8 ڕۆژ. On each day of the festival a candle is lit. هەر یەکێک لە هەر ڕۆژە لە ئەو فێستیڤاڵەیە هەموو ڕۆژێک مۆمێک داگیرسێ. On a stand of 8 candles مۆمێک مۆم داگیرسێ لەسەر ڕاگیرێکی 8 کەندڵی واتە 8 کەندڵی لەسەرە وەکو پایەک وایە 8 کەندڵی این 8 مۆمی لەسەرە. ئەم مۆمانە ئەم شتە پێڵێن مێنۆرە to remember the story of the festival بۆ ئەوەی چیرۆکی ئەم فێستیڤاڵە لەبیر بێت. Where oil that should be lasted only a day did so for 8. بۆیە کابێ ئەو ڕۆنەی کە لە مۆمەکانە هەیە بۆ ماوەی 1 ڕۆژ داگیرسێ کە 8 مۆمەکە بۆ ماوەی 8 ڕۆژەکەیە. تێگەیشتن هیوادارم تێگەش بێتن لە خۆیم ئەم شێوازە چیرۆکانە چیرۆکی غیری کەلتوری خۆمانە بۆیە هێنە جار بۆ تێگەیشتن کتوم من ناتوانانی بیپێکی بەڵام ئەتوانم شیکەینەوە مەبەستەکەیان چییە. پرسیاری 19 Which of the following statement is true? کامێک لە ئەم دەستەواژانەی خوارەوە ڕاستە. It's against the law to walk your dog on the beach. لە دژی یاسایە ئەگەر سەیەکەی خۆت بەری بۆ پیاسە لەسەر ڕۆخی دەریا. It's against the law to treat a pet cruelly or to neglect it. لە دژی یاسایە ئەگەر مامەڵەی خراپ لەگەڵ ئاژەڵی ماڵەکەت بکەی یاخود گوێی پێ نەدەی هەمالیکەی. It's against the law to take pets into public places. لە دژی یاسایە ئەگەر ئاژەڵی ماڵەکەت ببێ بۆ شوێنە گشتیەکان. It's against the law to feed your pet in a public place. لە دژی یاسایە ئەگەر خواردن بدەی بە ئاژەڵی ماڵێکت لە شوێنە گشتیەکان. وەڵامی هەڵبژێرە. بێگومان دووەم دانەیە It's against the law to treat a pet cruelly or to neglect it. لە دژی یاسایە ئەگەر بتەوێ مامەڵە treat واتە مامەڵەی خراپ cruel واتە زۆر خراپ مامەڵەی خراپ لەگەڵ pet واتە ئاژەڵی ماڵەوە یاخود جانداری ماڵەوە مامەڵەی خراپ لەگەڵ جانداری ماڵەوە بکەی یاخود neglected واتە یاخود
پشتگوێ بخەی neglect واتە پشتگوێ خستن. پرسیاری بیست which German princess got married with Henry VIII واتە کام شازادەی ئەڵمانی هاوسەگیری لەگەڵ هێنری هەشتم کرد پاشای هێنری هەشتم کام شازادەی ئەڵمانی جین سیمۆر ئان ئۆف کلێڤز کاثرین با ئان بۆلین وەڵامێک هەڵبژێرە پێگومان دووەم دانەیە ئەگەر بیرتان بێ باسی ئەم پرسیارەشمان هەر بوادێتەوە. Anne of Cleves was a German prince who married Henry German princess who married Henry VIII for political reasons. ئەڵێ ئانا شازادەیەکی ئەڵمانی بوو کە شووی کرد بە هەنری هەشتم بۆ هۆکاری سیاسی بۆ مەبەستی سیاسی. پرسیاری 21 In which of the following matters can the Scottish Parliament legislate in which of the following matter can the Scottish Parliament legislate واتە پەرلەمانی سکۆتلەندا لە کام لەم بابەتانەی خوارەوە ئەتوانێت یاسا دەرکات یا قسەی لەسەر بکات لە کام لەم بابەتانەی خوارەوە ئەتوانێت یاسا دەرکات legislate واتە یاسای لەسەر دەرکات. choose 5 options 5 دانە هەڵبژێرە کەمێک تێمە 5 دانە هەڵبژێرە پەرلەمانی سکۆتلەندا لە کام بابەتانەی خوارەوە 5 دانە هەڵبژێرە ئەتوانێت یاسا دەرکات. وەڵامی من بێگومان وەڵامی ڕاست additional tax rising power واتە باجی بەرزکردنەوەی باجی دەسەڵاتی بەرزکردنەوەی باجی زیادە health تەندروستی education پەروەردە civil and criminal law یاسای مەدەنی تاوان یاسای مەدەنی و تاوان planning واتە پلاندانان. The Scottish Parliament can legislate on پەرلەمانی سکۆتلەندا ئەتوانێت یاسا دەرکە لەسەر civil and criminal law یاسای مەدەنی و تاوان health تەندروستی education پەروەردە planning پلاندانان and additional tax raising power دەسەڵاتی زیادەی پارە بەرزکردنەوە دەسەڵاتی tax raising powers واتە دەسەڵاتی بەرزکردنەوەی باجی زیادە. پرسیاری 22 Drinking in a public can be a criminal offence and you can be fined or arrested for it. واتە خواردنەوەی ئەلکۆهۆلی لە شوێنە گشتیەکان ئەکرێت بێ وەکو تاوان ماوەی لەگەڵا بکرێت ئەنەکرێت سزا وەرگری سزای فاین واتە سزای دارایی وەکو پارە یاخود ئەکرێت دەستگیر بکرێت. ئایا ئەم دەستەواژەیە ڕاست یاخود غەڵەتە؟ بێگومان ڕاستە. Drinking in a public, some places have a alcohol-free zone where you can not drink in a public. واتە drink خواردنەوە لە شوێنە گشتیەکان و هەنێ جێگا بە هیچ شوێک ناتوانی alcohol-free zone واتە بە هیچ شوێک ناتوانی ئەلکۆهۆلی لێ بخۆیتەوە لە شوێنە گشتیەکان. The police can also confiscate alcohol. پۆلیس دەتوانێت ئەلکۆهۆلەکەت یا خواردنەوەکەت لێ وەرگرێت or move young people on from a public places یاخود ئەو کەسانی کە لەو شوێنانی کە لێ خورێتەوە ئەو کەسانی کە گەنجن مناڵن بۆ خواردنەوە ناشێن لایەن بەرەو شوێنانە. You can be fined or arrested ئەگەر هەیە سزای دارایی بدرێت یاخود دەستگیر بکرێت. پرسیاری 23 What was the most spoken language during the Iron Age?
کام زمانە زۆرترین خەڵکان قسەیان پێکرد لە سەدەکانی ئاستینە یاخود لە سەردەمی ئاسندا زۆرترین قسەکەرانی کام زمان بوو ئەنگلۆ ساکسۆن فرنچ سێلتیک ئایریش کام زمانە زۆرتر قسەی پێکرا لە سەردەمی ئاسنیندا the Iron Age بێگومان ئەنگلۆ ساکسین بووە نا وەڵا ببرن سێلتیک بووە But the language spoken during the Iron Age was part of the Celtic language family. ئەڵێ زمانی کە لە سەردەمی ئاسنیندا قسەی پێکرات بەشێ بوو لە زمانی سێلتیک لە خێزانی زمانی سێلتیک. پرسیاری کۆتایی پرسیاری 24 لە تاقیکردنەوەی 26 What charity works for the preservation of important building, coastline and countryside in the UK? واتە charity واتە ڕێکخراو چ ڕێکخراوێکی خێرخوازی کار دەکات بۆ پاراستنی باڵەخانە گرنگەکان و کەنار دەریاکان و وڵاتەکانی بەریتانیا coastline واتە کەنار دەریاکان coastline پاراستن preservation preserve یاخود دەتوانین بڵێ preserve یاخود preservation واتە پاراستنی important بینا گرنگەکان coastline واتە هینەکان کەنار دەریاکان و countryside لەم وڵاتە پێڵەن countryside لە بیر نەچەجاری وایە countryە بینی بەمانەی وڵات دێ بەڵام کەوتێت countryside واتە لادەکان ڕێکخراوی ئەم ڕێکخراوانەی خوارەوەدانە هەڵبژێرێت The National Trust کە بەناوبانگترینیانە بەناوبانگترین ڕێکخراوە لە بریتانیا The RSPB The Shelter Oxfam ئەگەر ببورن ئەگەر شارەزای بەریتانیا بی لەوانەیە لەم ڕێکخراوانە بزانیم ڕێکخراوانە بۆچین وەڵامێک هەڵبژێرە وەڵامی من یەکەم دانەی بێگومان The National Trust کاتێک کە سەیری باسی بیناکە building, coastline, countryside بێگومان ساڵ National Trust لە بەرەوەی ئیش لەسەر ئەوانە کە باخ و بینا و سروشتی وڵاتە RSPB ئەوە یاژەڵانە Shelter ئەو کەسانی کە پێویستیان بە هاوکاریە یاخود لە ماڵ و ڕایان کردووە لێیان درراوە کێشوشی کێشە بوون ئەچن بۆ شوێنانە Oxfam ئەگە هەڵە نەبم هینە نەخۆشی ژێرپەنجەیە The National Trust for the preservation of important building, coastline and countryside in the UK ئەڵێ ڕێکخراوی National Trust واتە متمانەی نیشتیمانی National Trust واتە متمانەی نیشتیمانی ڕێکخراوی خێرخوازی متمانەی نیشتیمانی ئیشەکات بۆ پاراستنی بیناگرنگەکان کەنار دەریاکان و لادەکانی بەریتانیا ئەمە پرسیاری کۆتایی بوو لە تاقیکردنەوەی 26 لە تاقیکردنەوەی داهاتووەتان بینم